چیترم کۆمیسیۆنە ناکارا نیە. بە پێچوانەوە دەتوانێت دەست بە ئامادەکارییەکانی خۆی بکات بۆ ئەنجامدانی هەڵبژاردنی خولی ششەمی پەرلەمانی کوردستان. بەڵام چاوەڕێی هەمووار یاسای هەڵبژاردنە بۆ ئەوەی لەسەر بنەمای یاسای نوێ دەست بە ئامادەکارییەکان بکات. یاسای هەڵبژاردن چۆن هەموارە؟ وەزیری هەرێم بۆ کاروباری پەرلەمان دەڵێت کات کەمی ماوە و دەبێ یاسایەکە خێرا هەموار بکرێتەوە. دەستی سەرۆکایەتی هەموو پرۆژە یاساکانی کە تەقدیم کراوە بخاتە کارنامەی کۆبوونەوە و لیژنەی یاساییشتی کە عەرقەلەی بۆ دروست نەکرێتن لەوێندەر لە لیژنەی یاسایی ئەو بابەتە تێبپەڕێتن، چونکە ئەوان سازانیان وا کردووە کە هەموو پرۆژەکانیان ناردووە بۆ لیژنەی یاسایی. لە لیژنەی یاسایی یەک راپۆرت ئامادە بکرێتن و تا بکرێتە یەک پرۆژە و ئەو پرۆژەی خوێندنەوەی یەکەمی بۆ بکرێتن، ئینجا دوازاریش خوێندنەوەی دووەم و دوازاریش پەسەند بکرێتن. لە ڕێگای بەرەو هەڵبژاردن پارتی و یەکێتی 175 ڕێگاکەیان بڕیوە بۆ پێی لەسەر سیستەمی هەڵبژاردن و داتاکانی کۆمیسیۆنی عراق و ئاماری وەزارەتی پلاندانانی حکومەتی عراق ڕێککەوتون. تەنیا خاڵی ناکۆچیان کورسی پێکاتەکانە لە پەرلەمان. گەرسازان و ڕێککەوتنیش نەکرا، هەڵبژاردن یاسای بەرکاری خۆی هەیە. معلومە یاسای بەرکار هەیە، ئەو یاسایەکە لە ڕابردوو هەبووە و یاسایەک تەنها بە یاسا تعدیل دەکرێت یا یاسایەکی تازە ئیلغا دەکرێتەوە بەو پێی کە ئەگەر کۆمیسیۆن دەست بەکار بێ یا بڕیاری هەڵبژاردن لە وادەی خۆی جێبەجێ بکرێ، ئەوە ئەو کات بە یاسا کۆنەکە هەڵبژاردن دەکرێت. کە ئەویش معلومە پەرلەمانی کوردستان کە 111 مەقعدە و کوردستان یەک بازنێ و بە لیستی نیمچە کراوە پرۆسەکە بەڕێوە دەچێت. بۆ ئەوەی هەڵبژاردن بەچی نەکەوێ، فراکسیۆنی زۆرینە کۆمیسیۆنی کارا کردەوە. خواستێکیش هەیە بۆ هەمواری یاساکەی، خۆ ئەگەر ڕێککەوتن و سازان نەکرا، ئەوا ئێستا کۆمیسیۆن هەیە، یاسا کۆنەکەش هەیە. بۆیە هەڵبژاردن لەسەر ئەم دوو پرسە بەچی ناکەوێ. نەورۆس عەبدوڵڵا، کوردستان 24 هەولێر.